مانای نییە هەموو جارێ بەم شێوەیە وەڵام بدەی بۆت بنووسم بیرت دەکەم تۆش هەروا هەست بە من نەکەی مانای نییە هەموو جارێک بەم شێوەیە وەڵام بدەی بۆت بنووسم بیرت دەکەم تۆش هەروا هەست بە من نەکەی هەرچی دەڵێم گوێ ناگیری گرنگ نییە بەلاتەوە من تێناگەم ئەو دڵەی تۆ تۆڵەی چیم لێ دەکاتەوە هەرچی دەڵێم گوێ ناگیری گرنگ نییە بەلاتەوە من تێناگەم ئەو دڵەی تۆ تۆڵەی چیم لێ دەکاتەوە. کاری میلۆدی تێکست دەمێکە هەیە ئێستا نییە و دەگەڕێتەوە بۆ ساڵی 2018 بەڵام چاوەڕێی کاتێک و دەرفەتێکی گونجاوم کە بتوانم وەکو بەرەمێکی تەواو بڵاوی کەمەوە یانی هیچ چیرۆکێکی دیاریکراو نیە شتێکی دیاریکراو نیە بڵێ وەڵا ڕەنگدانەوەی خۆم بێ ژیانی ژیانی خۆم بیان هەر شتێک تاکە شت ئەوە بوو وەکو بەرهەمێکی جوان بینیومە و من وەک خۆشم ئەگەر گۆرانێک بڵێم زیاتر وەکو پیشەیانە بەرهەمەکان هەڵدەبژێرم وەک لۆی کە مەسەلەن شتێک بکە تەسیر و یانی ڕەنگدانەوەی ژیانی خۆمی تێدا بێ. حەوت بران و بە خێزانێکی هونەری ناسراون و عاشقی موزیک و گۆرانین. یەک لە دوای یەک دێنە ناو دنیای هونەرییەوە و بە موزیک و ئاواز و گۆرانی وتن بە هەوادارانیان ئاشنا دەبن. ئێستا بە نۆرەش بێ نۆرەی هێژا سەڵاحە و بە کۆمەڵێک بەرهەمەوە خۆی کۆکردۆتەوە و دەیەوێ بێتە ناو ساحەکەوە. هەر کەسێک کە مەسەلەن دەست بە کاری هونەری دەکات پێم وایە بە هەر کارێک بێ دەبێ بەرنامەیەکی هەبێ و پلانێکی هەبێ و ئامانجێکیشی هەبێ. بێگومان من ئامانجێکم هەبووە مەسەلەن لەوەی کە دەستم بە گۆرانی گوتن کردووە و ئەو بەرهەمانە وەکو پڕۆژەیەک وایە پێم وایە زیاتر بڵێم لە دە track دەبێ بەڵام ئیشەڵا سەبر سەبر بەپێی کات و شێوازی ئیشکردنی خۆمان ئیشی لەسەر دەکەین و بڵاوی دەکەینەوە و ئەو بەرهەمەی سەرەتام تۆزێک شێوازێکی زۆر سادەیە پێم وایە مەسەلەن وەکو خۆناساندنێکە بەڵام ئیشەڵا لە داهاتوو بەرهەمەکانمان تۆزێک پێم وایە زۆر جیاوازتر دەبن لەو بەرهەمە و و دەمەوێت ڕێچکێکی و ستایلێکی تایبەت بە خۆم هەبێ وەک لۆی مەسەلەن وەکو بەدوای ڕێچکەی کەسێکی تردا بڕۆم یان کاریگەری کەسێکی ترم لەسەر هەبێ ئەو کات ئیشەڵا قەرار دەدرێت لەسەرەوەی کە ئایا ئامانج و هەدەفی من چۆنە و چی دەبێ. زۆر باشە کەواتە بەپێی قسەکانت بێ بەرهەمەکان بە جیا جیا بڵاوەکەیتەوە یاخود بە ئەلبومە؟ بێگومان بە single track بەڵام هەرێکە و بەپێی کاتی خۆی پێم وایە مەسەلەن ئێستا زیاتر خەڵک وەکو وەکو ئەوە چاوەڕێ دەکا کە مەسەلەن لە ماوەی سێ مانگ بۆ چوار مانگێک وەکو single track ێک یان وەکو بەرهەمێکی جوان مەسەلەن خۆتی بەبیر بێنیەوە و جگە لەوەش کە مەسەلەن لە ڕووە هونەریەکەشەوە بەڕاستی دەبێ مەسەلەن و track ێکی کامل و تەواو بێ و پێم وایە مەسەلەن ئەگەر کات زیاتر بێ باشترە بەڵام لەبەر ئەوەی خەڵکی مە ئێستا تۆزێک ئەو ئەو سیستەمە وەکو جاران نەماوە جاران زیاتر سیستەمی سیدی بوو ئێستا سیستەمەکە گۆڕا بۆی کە مەسەلەن زیاتر هونەرمەند بە single track کار دەکات بۆیە بێگومان منیش هەر بە single track ئیشاڵا کار دەکەم. من تەنها هەوڵم دا بۆ تۆ چەند ڕێگای دوورم بڕی تەنیا. هێژا سەڵاح دەیەوێ وەک هونەرمەندێکی نیشتیمانی بناسرێت و بەرهەمەکانی بە زاراوە جیاوازەکانی زمانی شیرینی کوردی بێت. بێگومان یەک لەو ئامانجانی کە من هەمە پێشتر ئەگەر ئەو جیلی پێشتر کاک زەکەریا و کاک هەردی برام و کاک زیاد و کاک ئەژدەر و هەموو ئەوانەی کاک ئەیاد و کاک ئەیوب عەلی و هەموو ئەوانەی کە کاریان کردووە ماوەیەکی زۆر بووە هەستم دەکرد تێکەڵکێشیی زۆر هەبوو لە نێوان هونەرمەندانی سۆرانی و دەڤەری بادینان ئێستا هەست دەکەم شتە زۆر کاڵ بۆتەوە لە نێو هونەری کوردیدا زۆر بە کەمی دەبینی هونەرمەندێک یان گۆرانیبێژێک دەبینی کە لە دەڤەری بادینان ناسراو بێ کە سۆرانی بێ و بە پێچەوانەشەوە یەک لەو هەدەف و ئامانجانی کە من هەمە ئەوەیە ئەو تێکەڵکێشە دووبارە دروست کەینەوە ئەو شتە هەبێ کە مەسەلەن ئەو تێکەڵاوی و ئاوەدانی کە پێشتر هەبوو لە ڕووی گۆرانی گوتنەوە کە هونەرمەندانی دەڤەری بادینان و دەڤەری سۆران پێکەوە گۆرانی یەکتریان دەگوتەوە، گۆرانی دەڤەرەکانی یەکتریان دەگوتەوە، پێم وایە مەسەلەن ئەوە یەکێک لە ئامانجەکانم کە ئیشی لەسەر بکەم. زۆر مەگێرە حەقتان نەمناسی چەند ساڵ جێت هێشتووم زۆر بە بێکەسی. پرسیمان، خۆ زمانی کوردی هەر زاراوەی بادینی نییە، ماشەڵڵا زۆرن، ئەی ئەگەر هەورامی بێ؟ تەبعەن ماشەڵا کورد زۆر دەوڵەمەندە لە زاراوە و لە کللتور لە فەرهەنگ لە هەموو شتێک زۆر زۆر دەوڵەمەندە بۆیە قسەکە زۆر جوانە ئەمن هەدەفی من هەر ئەوە نیە لە مەبەستم ئەوە نەبوو بەس بڵێم دەڤەری بادینە پێم وایە مەسەلەن بۆ هەموو دیالێکتەکانیش وەلو لەوانەشە ئەو کاتی زۆر بوێ ینی ئەوەندە ئاسان نییە دڵنیا مەسەن کاتێکی زۆر زۆری دەوێت کە مەسەلەن گۆرانی بە شێوازی لوڕی و زازاکی و هەورامی و ئەو هەموو شێوەزارانە بڵێ پێما کاتی دێ بەڵام بێگومان هەدەفی من هەر ئەوەیە کە مەسەلەن بە هەموو شێوەزارەکان بەڵام لەگەڵ ئەوەشدا شێوەزار گوتنەوە ئاسان نییە. ئاگر کەتیە دلێ من خەو ناکەوێ چاوێ من ئاگر کەتیە دلێ من خەو ناکەوێ چاوێ من چما توژ من دوور کەتی بێژە ڕۆنیە چاوێ من چما توژ من دوور کەتی بێژە ڕۆنیە چاوێ من ڕندا من گەورا من چەند ساڵە لبەندە تەمە وەلە چەند ساڵە لیڤیا تەمە. میوزیک ژەنگ بێگومان حتا کە کاکەوکای براشم ئێستا لە مەجای میدیا ئیش دەکە ئەویش هەر میوزیک ژەنە بۆ خۆی. وابزانم ئێستا کۆرسێکن ئەتوانن ئێستا ئۆرکێسترایەک پێک بێن بێ گروپێک ئەوە ئەو ئەو پێشنیارە زۆر دەکرێت وەکو گروپێک ئیش بکەین بەڵام مشکلەیە کۆبوونەوەکە تۆزێک زەحمەتە بەڵام وەکو مەجای میوزیک تەبعەن هەموومان لە مەجای میوزیک ئیش دەکەین ئەوەی کە مەسەلەن گۆرانیبێژی ڕەسمی بێ ئێستا کاک هەریم برامە و لەوانەیە لەمەودوا ئەمنیش بم سەرەتا هەر میوزیک کە دروست بوو لە سەرتاکەوە لە باوکمانەوە مەسەلەن هاتە ناو خانەوادەی ئێمە ئەویش کاتی خۆی سەردەمی خۆی هونەرمەندێکی زۆر باش بوو لە ساڵی 1974 لەگەڵ گروپی تیپی مۆسیقای باوەجی کۆیە چەند کارشی زۆر جوانیان کرد بەڵام ئەویش بەهۆی هەندێک زروف و ئەو کات سەردەمەکە جیاواز بوو دوورکەوتەوە. بەستەمەن وا دەڕوا و کەچی. بە هێژامان وت، دەزانین لە ماڵەوە کۆرسێکی باشن و شارەزای موزیک و گۆرانین و هەر حەوت براکە دەنگتان خۆشە و موزیزیانن. ئەمە دەگەڕێتەوە بۆ باوکتان، ئەی دایکتان لەگەڵ ئەم وەزعە چۆنە؟ وەڵا داکم ڕێک عەکسی وەزعەکەیە نا داکم هیچ حەزی لە مۆسیقا و لە گۆرانی نیە هەر ڕێک پێچەوانەیە یعنی بە پێچەوانەی ئێمەکەوە بێ بەڵام لەگەڵ ئەوەشدا دایمەن support ی کردین دایمە مەسەلەن پشتگیرمان بووە دایمە پاڵپشت بووە مەسەلەن ئەوە نەبووە ڕاستە بۆ خۆی حەزی لێ نەبوو بەڵام قەت حتا ئێستا گوێم لێ نەبوو جارێک بڵێ واز بێن یان نا بە پێچەوانەوە زۆر جار کە مەسەلەن گۆرانیمان گوتە جارێک حتا بە بیرم دێ ئەم وەکو تەمرین تەمرینم دەکرد بەس دەنگ بوو مقام دەگوت هاتە ژوورێ کوتی وەڵا وامزانی مەلا بانگی دا. ویستمان تووشی شەڕی بکەین لەگەڵ براکانی و هەرچی هێنامان و بردمان لە نێوان هەردی و هەرێم سەڵاحی برای هونەری هیچ کامیانی هەڵنەبژارد بەس کەمێ موجامەلەی هەرێمی برای کرد. تاتایە بەسەر ناچێ و دوایی نایە. پێم وایە کاک هەرێمی برام و کاک هەردی برام دوو شێواز و ستایلی زۆر جیاوازن لەوانەیە خەڵک بە وردەکاری هەست بەو شتە نەکا بەڵام وەکو فۆرم و گۆرانی گوتن بەتایبەتی لە مەجالی میوزیک و arrange دا زۆر زۆر جیاوازن و لە ڕووی text یشەوە پێم وایە چونکە کاک هەرێم برام زیاتر لە یەک مەجالدا گۆرانی گوتووە زیاتر لە بابەتی ڕۆمانسی گۆرانی گوتووە و لەوانەیە track ێکی هەبێ وەکو گۆرانیی ئینسانی لەسەر باوک بووانە بۆیە پێمە ئەم قاڕنەکردنە تۆزێک دەبێ وەکو دەڵێ شی بکەیەوە لە نێوانیان نەک بڵێ یەکسەر یەکێکیان هەڵبژێری و یەکێکشیان بەلاوانێ کاک هەردی برام بە گشتی تر ئیشی کردووە پێم وایە لە مەجالی لە گۆرانی دینی ئیشی کردووە لە گۆرانی ئینسانی ئیشی کردووە حتا سیاسی حتا ڕۆمانسی بە هەموو شێوازەکان ئیشی کردووە زە بۆیە مەسەن ئەگەم قاڕنەیەک بکەی لێ ئەو دوانە پێویستە دەبێ مەسەن قاڕنەکە بۆ شێوازە بێ کە مەسەن تەنیا گۆرانی ڕۆمانسیەکان بەرامبەر تەنیا گۆرانی ڕۆمانسیەکانی کاک هەردی برام وەکو دەنگ و خامی دەنگ و جۆری دەنگ کاک هەردی برام دەنگێکی تۆزە کراوەتری هەیە ینی چێژبەخشترە و بە هەمان شێوە کاک هەریم براشم دەنگی زۆر زۆر گڕ و پیاوانە و زۆر زۆر خۆشە بەڵام وەکو دەنگ پێم وایە کاک هەردی برام بۆ من دەنگکە خۆشتر وەکو دەنگ بەڵام وەکو شێوازی ئیشکردن لە مەجالی گۆرانی ڕۆمانسی ئەگەر هەردووکیان مقارنە بکەین پێم وایە کاک هەریم برام بە مجاملە نەبێ قسە دەکەم ینی لەو ستایلی ئەو کە ئەو گۆرانی دەڵێ پێم وایە زیادە بەو شێوازەی ئەو گۆرانی بڵێ چونکە هەندێک شتی کردووە بەڕاستی زۆر زۆر تایبەتە ڕاستی وەکو سوود وەرگتن پێم وایە دەبێت سوود لە هەردووکیان وەربگرم. وەکو سوود بەڵام وەکو ئەوەی کە بمەوێ ڕێچکەی ئەوان بگرم پێم ئەوە شتێکی غەڵەتە پێم وایە مەسەلەن دەبێ چۆن ئەوان شێواز و ستایلی خۆیان هەیە دۆزیویانەتەوە و گەیاندویانە ئەو پەیامی کە ئەوان هەیانە گەیاندویانە پێم وایە دەبێ ئەمنیش بە هەمان شێوە هەمان شت بکەم ئەم نامەوێ لاسایی ئەوان بکەمەوە نامەوێ شەڕ لەسەر کورسی ئەوان بکەم پێ چۆن ئەوان لەسەر کورسی خۆیان دانیشتوونە و و ستایلی خۆیان هەیە منیش دەبێ هەمان شێوە ئەو شتە بکەم ینی هەم لەسەر کورسی خۆم دابنیشم و هەم شێواز و ستایلی خۆم بدۆزمەوە بەس وەکو سوود وەرگتن ینی دەبێت سوود لە هەردووکیان وەربگرم نەک بڵێم یەکێکیان بۆ هەردووکیان بۆ من گەورەیە ئەگەر بتوانم سوودیان لێ وەربگرم ئەگەر بتوانم وەکو ئەوان خزمەت بکەم. هەر ئەوەش نەبوو، هەواڵی خۆشی بۆ هەوادارانی هەرێم سەڵاحی برای پێ بوو. ئەوەندەی ئاگادار بم کۆمەڵێ گۆرانی زۆر زۆر باشی ئامادەیە و هەر کاری موزیک و دەنگ و هەموو شتێکی ئامادە کراوە بەس ئەوە ئەویش پێم وایە بە هەمان شێوەی من لەوانەیە چاوەڕێی کاتێکی گونجاو بکە نازانم بۆ ئەو چ کاتێک گونجاوە کە بەرهەمەکانی بڵاوکاتەوە بەڵام ئەویش چاوەڕێی کاتێکی گونجاو دەکات کە بەرهەمەکانی تیا بڵاوکاتەوە ئەگەر نا کۆمەڵی بەرهەمی زۆر زۆر جوانی ئامادەیە. هێژا سەڵاح لە ساڵی 2014 یەکەم کاری بە دوێت بۆ پێشمەرگە بڵاوکردۆتەوە. کوردستان و چەند پارچەی خاکت لە پشتە. دواتر لە ساڵی 2017 گۆرانیکی فۆلکلۆری دەڵێتەوە وەک یەکەم کاری خۆی و دواتر دەوەستێت. لە ئێستادا جار جارە لە تیکتۆک live دەکاتەوە گۆرانی هونەرمەندان دەڵێتەوە. ئەم پێم وایە هیچ هیچ شتێکی خراپی تێدا نییە نەک هەر تیکتۆک هەموو ئەپێک هەموو شتێک ئەگەر بتەوێ حتا ژیری دەستکردیش ئەتو ئەگەر بتەوێ بە باشە بەکاربێنی دەتوانی باشە بەکاری بێنی. ئای دڵم وای گیانم چی بکەم بێ تۆ ناتوانم ناتوانم شەو و ڕۆژم لێ ناڕوا وا تەنیایی ناخم دەخوا وەڵا بیلا پەشیمانم چی بکەم بێ تۆ ناتوانم دەوارەوە دەوارەوە ماڵی تاریک ڕوون کەرەوە هەرچی کە بوو ڕۆی بەسەر چوو پەڕێکی نوێ هەڵدەرەوە پەڕێکی نوێ هەڵدەرەوە.